چۆن باشن شکر بەخێربێن بۆ یەکەمین یاری استراتیژی لە کەناڵەکەمان کاتیەوەیە کە ئەمریکا و سۆڤیەت بین بەیەکە لەو کاتێک کە ئەڵمانیان کردبوو بە دوو بەشەوە. باشترین و خێراترینی کۆمپیوتەرەکان لە کورکاس بەردەستە. ئەم یاری ئەی بینین ئەمە لە ساڵی 2007 دەرچوو بوو. ئیتر بزانن لە کاتی کۆڵ ئۆف دیوتی چوار و ئەوانەیە ئەم گرافیکە لە ئێستاە ئەمە نەجوان بوو لە کاتی خۆیان ڕێگوەکو ئەوە وا بووکە کۆڵ ئۆف دیوتی کردوێ بە استراتیژی و یاری لە دروست کردبێ. ئیتر بزانن یارییەکی زۆر زۆر جوانە. ئێستا حالیەن سۆڤیەتی هجوومەکەی نەسەر ئەمریکا لەو بەشەی کە ئەڵمانیا ئیداژی کردبوو لە کۆڵدواری پێڵێن لە دوای حربی عالەمی دووەمەوانێ سۆڤیەت و ئەمریکا کە بێکەوانێ گەشتە ناو ئەڵمانیا ئەوانێ ئەڵمانیان کرد بە دوو بەشەوە بەشێکیان سۆڤیەت بەڕێوەیە بر بەشێکیشان ویلایەتە متەحیدەکانی ئەمریکا و بەریتانیا ئەوانە ئیترە ئەمە لە ساڵی 89 لەو کاتێک کە ئیتر کۆڵدوار گەشتە لووتکە و خەریب و حربی عالەمی سێم دەستی پێبکات لە ڕاستی خۆمانە دەستی پێ نەکرد بەس لەم یاریەیە دەست پێکات رووسیا هجوومەکات لەسەر ئەمریکا و ئێستا ئەبێت ئەم دوو ئەنتی ئێرە دیزێبڵ بکەین بۆ ئەوەی بەشی رووسیا بتوانن ئەمانە بتەقێننەوانی و دەست بە هجوومەکەیان بکەین. حالیان لە ناو کامپێکین جوندیەکانی خۆمانمان پێیە. ئەم یاریە ئەوکوتم لە 2007 دەرچوو یاریەکی زۆر زۆر خۆش و بۆ و سەردەمن جااو کاتە یەک کۆمپیوتەرم پێ بوو بە PS5 یاری پێگر بە ڕاستی تامێکی تایبەت بە خۆی هەبوو شتێکی تایبەت بوو بۆ ئەو کاتە. ئیتر لەو کاتەوانێ ئاواتە خوازی کۆمپیوتەرێکی باشین لەخوا بەزیابێت دەستمان کەوت و ئەم یاری یاریێکی زۆر زۆر سەرکەوت توشە بەیس بیلدنگی تیانە بە یاری استراتیژی هەیە بەیسەکانە دووسەکەیت و لێەوە یونت داواگەی لێرە داوای ئەەکەی بیس بیلدنگی تیانە و هەموو ئەو یونتانەی کە پێێتە داوای ئەەکەیت لە بەیسە سارێک یەکە تەوانێ بۆتە هێنن و بەو جوندیانی کە پێت ئەدرێ مەرحەلەکان تەواوەی یاریکە و جەنراڵس ئەبێ بەیسەکان دروستکەی شوین داوا بە دروستکە بێ داوا بە دروستکە شوین جوی دروستکە بە جوی دروستکەی خۆی عادەتەن ئەوانە بەلای ئەمە خۆشترێک ئەوکو یاری استراتیژی بەڵام ئەم یاریانە ئێستا زۆر زۆر باون بە تایبەتی تر یاریەکانی مێن ئۆڤوار و دۆنۆڤواری سێ و یاری استراتیژیانە ئێستا هەمیان واینن بەیس بیلدنگیان لابردووە و یونتەکان خۆ داوایەکەیت. ئەمەش لەو سەردەمەیە ئاوا ئیشێگرت یاریێکی زۆر زۆر جوانە بۆ یاری استراتیژی بە تایبەتی لە 2007 سەیریگە لە 2007 ئەمە لە ناو یاری سنگپلێرە ئەو مۆدلە جوانانەتە بینی بەڵام ئێستا بە واقعیە نەیبینی بەشی زدت جەوەکانیمان دیزەیبڵ کرد ناتوان بیتەقێنن بۆیە ئیتر رووسیا لە ئێستا وانێ هجوم دەست پێکات بۆ سەر ئەمریکا حالیان لە ناو ئەڵمانیان تەقامانە وانە جون دەستی پێکرد و ئەمەش ئەو دیوارەیە کە وەختی خۆی دروست کرا لە بینی ئەڵمانیاە لە ناو ئەڵمانیاە لە ناو بەرلینە کە بەرلینی کردبوو بە دوو بەشەوانە. ساوێ هجوومکەی نەسەر ئەوێ لەگەڵ ئەوەی کە یونت دابڵدا بداواکەی بە پوینتات پوینتاتێکی تریشە لەم سەرەوە هەیە کاتوانی ئارتلەری و ساڕ و خۆشتانەی پێداوا بکەی. یاریەکی زۆر زۆر کۆمپلەکسە بۆ ئەو کاتی کە دروست کراوە بەڕاستی زۆر ئافەری دەستخۆشییان لێکم. ئەو مۆدلانە زۆر زۆر جوانین بۆ ساڵی 2007 بۆ ئێستەش ئەو یاری استراتیژیانەکە دەرەچن هەر ئەمەنە جوان دەرەکەم بە جدی ئافەرین بۆ Ubisoft. تاوانە نایەن Ubisoft-ەوە دەرکراوە میارە Ubisoft مۆنتریال و ماسف ئینتەرتەینمێنتۆوانانە وەلحاسڵ هجوومەکەمان دەستی پێکرد بە خەستی کاتیەوە هاتووە کە دیوارەکە بڕوخێنین و بچینە پێشەوانێ هەرگی عالەمی سێم دەستی پێکرد ئازیزان و خۆشەویستان سەمە داواکانمان ئەو بچینەوە مەتیقەیە بگرین ئەمە داواکانمانە وەکووە بینی کولی دەوابێت لێرەوانێ شتی سپێشەڵی هەیە ئەمە خوێنی زۆرتریان لێ بە زۆر باخۆتە بەس پێچێت تاپڕەبێتەوە ئەمەشیان سمۆکە ئەگەر بێت و ئەو یونتانەی کە هەتە خوێنیان زۆر لێ بڕۆیت بڕات ئەم سمۆکەکەیت و ڕیتیڤەکەی ئەگەڕێیتە دواوانێ جارێک پێویستانیە دایان ناوەزێن تۆزێ بیان هینە پێشەوانێ تۆزێ ئەم ساڕوخانەش بەکار بێنی داواکانمان بەخۆتن زۆر دەواڵەی ڕووسی دەرەژە یەکە بە تایبەتی لە حەبی عالەمی دۆمە دەبابە ئەڵمانیەکان بەخۆترینیان هەبوو بەخۆترین دەبابەش دەبابەی تایگەری ئەڵمانی بوو
کار با دوابه لانه بیز دوابه تقند به تانه بر راستی دوابه که نیره کرمون با ایره بگرین نعمش دوابه که این با او سرانه نعمانه زوزو بکر بینه نگر خودان یاری تان کر اما نه هموی هر سیاره کو نوعی کی تایبتی هست ایتا نازان مگرم یاده تندی به بس اگر یادی استراتیجی ناحظ لبو به سیر یو دانو افیک توشتانه گن نو کاته ها لگوزارو حوتا هشتی که زوزو تایبتا میاره شونی که تایبتی هی لائن تو که یاری خوش و شاز درک اون جابتا قانوی دوابگان هم پوینتاتانه من بسیابه که در ری اوانی اتوانین قصف و صار و خوش دواب که این با اوی زوانتر تو همچینه پیشانه تو زهرمتی و برادرانه شما هم به این دوز نشانه اجداری امریکا من سوتن اصلا زنی چی تر من پیالت استعداد چینه ایرانه اینجا طبعا دو جنرال نیمون جنرال یک مو جنرال یکی تریش لو سره جامعه تو این یک جار سه دانه دا و که این اجدای هم سوته نیم اما نه بینی جنرال اگه برادر اگم لیو هایت میشنم سر رو پوش اگم با او قصفان بگد سیری چی هن لیه کم بره آنه رو سی قصفان دعوا کردو باش اگه اگه اما نه با پوشن با مجالی پوش کردن هبه اه انجا اعلی را هم شده سپیانه همی که حتی نه نایی رو گرت من اتوانین چی بکن؟ اتوانین آنه ابن با بیلدنگ سبا هر دوی سوز به ای بینن شده دروی سبیه تو دفاعی اگر فورتفیکیشنز نه دروی سبن پیش روی هجوم کنو سر معنی به دفاعی اکلی را دروس کن او فورتفیکیشن آنه اینجا دوابکات دائما رویان لپیش رو بچکل لپشتو لیان خوینیان زودت لیبن هینی قصفاگش من خدی که پر رو بیتوانی ام یعنی گرانتری اگه بلام با ترکیستری اگه ها او بازنه چند گوری سیدی بازنه ام یعنی که چند شو گر یه ها فورتفیکیشن اگه اندروز بود هم با هلیکوپتر هجوم یان کردو والا جنرال اکی او سر من وضعی باش نیه ایو چیم ولی سکشنی بی ارمتیان بینو او پرده هنکین بگرین کوانی رینفورسمنت اما رینفورسمنت اما نزد دل جوان اینجا با منطقه که من دیاری بکنیم و اوی دعوی هم کنیم با 20 ثانیه ضد جوانگانی شما نگن زور افری نه باشه چه آقا کم لیفتی دیگم خو قابل و حشتر نیم با بگات اه وارن وارن با والا کراشی کر اج داو سیدن 4 ساعت بشانو بالتا حالیم تو کو بینید بیس من نیه تا کو دباب دروس کنیم انجا بینیریم بایره هموش تاگان که دعوه یکی ل مالوانی ل روسیا آواتینو نک بلای بلا من خانو یک دروس اگم بای دباب من بود جسکا او که یاری جنر رالو ردالیر تا کوان اگانو آواهیم دو انتیر من دعوه کردو یکی باری 900 پوینتن سا چار روانه اگم بگن ساقی خواهم طبعا هر یاریک اوه که کندرو سکریه بود کشه لگل ویندوز ایده ها بید گیشتن ساقی خواهم ایسا سیری انتی ایرگان مان کن هده اوانه بس سموک یعنی الله یا شوان حال یعنی نخواره و برعن رو ها قره دم یا جوانه زور عفرین زور عفرین با بردوام بین توزه قصد و شیعن ببنیرم با توزه همشتانه شتان بشان بب ایسا سه تهرم دوام کردو بزاینو سه تهره چی من بوقع چو
چون قصف آکان برای آن رو اجدایان سلطانه بخواه پیوانه بخواه جاوه لبیرم چون تو کنترول یک آده امو اوو کنترول یک کن یعن یک کن یعن دو کن نالایی نزانم بس با اوا بلایان کمانه هر دو دبابو انتیاری بخینا سوچ اگانی انجا بحسابی خواه انسه جو میشمان بو اگن با من منطقه اگا علمانه بنیر موسه از او انتیارانه اجده او تارانه هم سوتم زور عفرین بخواه پیاد او دبابکانی شمان اگن آنه جو ریپیرن ها اتن دبابکانی هم با چاکدین و هیبرادر اگن ما بخواه پیوانه خواه را توزه دفاعی اگه این تاکو مانه پروب نانه باله خوربان بردکه بو بهی ایمه من سپاسی منه کنه ایچو نبی بی کن استا چیه New units, are they, or...? Lieutenant, I am reassigning you to Section B. They are forming the battle line now. Take up your position and prepare to advance. Basha. I have seen Bolai Awan, but she dawa akinesta. Take this opportunity to replenish any losses. Ba yak dawa beter dawa akin nawala ba har natwain. Kato ba dawa dawa kam. Bishinir malai khomane. Ba be. طبعا حتی درعکی زودی به دوابه بقوت ره بسه دوابه لبقوت اگه دواب کردو گالی انا خالو دوابه پیام پیام دوابه تریش من بگد به جوله باید چی با کن دی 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 مرن ایرو And link up with Captain Malashenko. I have seen more like Captain Malashenko. So, guys, I have Juma Gunner, Salman. Section A, advance. Section B, advance. Very honored. So, call one. I'm an ambob near him tagging. So, I have a man stuck up game. Friendly helicopters are moving into a city. Arba Huam, Alicopter. Bahua, what number Alicopter and Zozo mean? سریع و شرط قایا بران ارو. مچی یارمادی میلی شوانکوف بین. سریع و منطقه چی لیگر و هلیکوپتران زور با خود. هم هموش تا صورت چیه کن دیران از اگر توزه قصفیش اما منطقه اب کم عادی اید ملشنکوف کانید خواهدی اما نبنیرم بو ام سر چونکه او علیکوف ترانه هاتو اما انا سیکندری میشن نه تو انی ارمتی ام تو انی ارمتی ان ملامی ما ارمتی ان این گناه سیدی وان تیارت شون لی انا برانر بخوا پیاون دا برادی سبب گرین ان یو چینه پیشان او شون اسکیر کن یالا باشی راکم از دایو امریکا نانم با سودنی بیا تان چونه یاری استراتیجی تان حزلی اشه لوش تان آنی که کمپیوتری پی بناوانه یاری استراتیجی یاری استراتیجی شون که با ماوس اتوانی هموش تا کام که تو پیویستی و با کلیلی زوره کی زوره با کنسول دروز ناکه یاری استراتیجی زور ای باو کنه و دوابه با قوتکانی امریکا هاتن ای برانه رو اما چیه اما چیه برانه رو اما چیه
not with preserving a parade ground for army command. Parade niya, saydi aw hamu shara. Dawaba baqwatakan yan hatun. Wa ta'aru daru bard magan. Sa ashta yan sutyan. Khame nabi, khame nabi. سيدي اجدها يا نما شيان يا تو برعنا الروح بينيرن بينيرن بقربانا بينيرن هل يبي عقلانه جوما كان امريكا كان شو انا بي اوا بينا في شو راستي جا سيريو ناو ان شيلا كربو بو شو ين با شي با والله يا موت انا مر يا توب يزلم بو نرا انا لا تشاو تا بو توزا غاما لا هيز نما برانا Yeah, so call 1 to all units. Hold in place. TU 95 bombers are on their way to deal with all enemy units. I say again. Yes, the bomber is going to do not move into the target area. Ale nasna pešo, aman. Aha, da 12 saniyete zani chiyat. Aha. Aha, chi varre ya. Aha, baranaro. Aha, baranaro. اش داری امریکا گان من سودان ولا برلین من گرت ارالا I'm immensely proud of you all but I ask that you honor our comrades who perished here today الله زور عفرین بو اوانی که ماو نتوانی زور عفرین بو اوانی که مردن باشه گاگا برلینیش خوما خوش باشه واز هاتی نه باز کردنا یاری چی یاری ورلد این کانفلکت یو عدارم که ام حربی عالمی سیمش چو بیده میشک دانو اتا ام بینی نوانی با ویدیوی قدم نو یو یاری انم نوستن که اتانه ببینن خواتان لگا لگل کورکاس باشترین کمپیوتر دروست که با همو ایشگی 3D و رندر و یاری کردن. به های کوالتی برزی پرچکان و خیبره چند ساله کمپیوتر اگر دیاری دکرید با ایشگی دی کهید. استعتوانید لکورکاس کمپیوتر بکرید و سودمند بیلو تایبت من یعنی که کورکاس دی بخشید با کمپیوتر اگر. کورکاس همو جار کمپیوتری دابین دکرد با پی دعوه کاری اگر. استعتوان پیوندی من پیوب کن و ا